سڵاوتان لێبێ ئازیزانی من چۆنن بەهیوام زۆر زۆر باش بن دڵخۆشم لە بەرنمەیەکی نوێی گفتوگۆ لەگەڵ ئێوە لەگەڵتانم ئەمڕۆ ئەزانن باسی چیەکەین باسی شەرمەکەین ئینجا پرسیارە لە لای هەموومان کە ئایا شەرم بێدەنگییەکە یاخود جۆرە شێوازی قسەکردنێکە کە تایبەتە و ئێمە لی تێناگەین جا ئەمڕۆ پێکەوە گفتوگۆکەین لەگەڵ مناڵەکان بۆی کە بگەین بەوەی شەرم لە بەربەستێکەوە بێنین بۆ پردێک و چارەسەری کەین پێکەوە بۆی کە چیتر مناڵەکان شەرمیان نەمێنێت یاخود ئەو مناڵانەی کە ئەمڕۆ شەرمیان هەیە لەگەڵمانا بن بزانن کە شەرمەکان لە چییە بۆ ئەی ئەگەر بێت و ئێوەش مناڵێکتان هەبێ شەرمن بێ کە بتوانن لە ڕێگەی ئەم بەرنمەیەمانەوە چارەسەری بۆ بکەن. دایک و باوکانی خۆشەویست منداڵان کاتێک شەرمەکەن و بێدەنگن پێویستیان بە دەستێکی میهرەبانە بۆیە ئەمڕۆ ئێمە پێکەوە ئەو دەستەیان بۆ ڕائەکێشین و هاوکاریانەکەین سڵاوتان لێبێ و ئەم کاتتان باش چۆنن؟ یاخوا باش بن پێم خۆشە کە سەرەتا خۆتان بناسێنن بەس کەستان هەیە کە شەرم بکات؟ تقریبا ئەمڕۆ بابەتەکەمان لەسەر شەرمە بۆیە بۆم باسکەن کە شەرم لە چیەکەن بەڵام شەرم نەکەن لە من و لە کامێرە باشە زۆر چاکە سەرەتا خۆتان بناسێنن بالم هاوڕێمانەوە دەست پێ بکەین. سڵاوتان لێبێ من ناوم ژالیایە لە مەکتەبی هەرۆزە هاتووم تەمەنم دوانزە ساڵە پۆلی شەشە من وەڵایی من ئەگەر شەرم کەم زیاتر شەرم لە گۆرانیەکەم لە گۆرانی وتن؟ بەڵێ. هەی بژیت دەست خۆش ژالیا گیان ئەتوانی دابنیشیتەوە زۆر خۆشحاڵین. سڵاو لێبێ من ناوم ئەرینە لە قوتابخانەی بەهرەوەزی بنەڕەتیەوە هاتووم تەمەنم یانزە ساڵە. تەمەن درێژ بی ئەرین گیان بەخێر هاتی ئەم دوو هاوڕێی ترمان ئەتوانن هەر لە شوێنی خۆتانەوە پێمان بڵێن کە ناوتان چیە؟ من ناوم لیڤا ئەکرەمە لە پۆلی شەشم لە مەکتەبی هەرەوەزە هاتووم من شەرم لە گۆرانیەکەم منیش. تۆ شەرم لە گۆرانیەکەی؟ بەڵێ. زۆر باشە ئەی تۆ؟ من ناوم کۆمار ئازادە لە مەکتەبی هەرەوەز هاتووم تەمەنم دوانزە ساڵە من شەرم لە بەخێرهاتنی میوان. بەخێرهاتنی میوان زۆر باشە لە ئێستاوە باسی شەرمەکانیشتان کرد پێم خۆش بوو کە سەرەتا خۆتان بناسێنن کۆمار من نەسەکەم تۆم بینیوە لە کوێ تۆم بینیوە پێشتر بەشداری کردووە لە هیچ بەرنمێکی ئێمە کەوات من دەتوانم لە بەرنمێکی ترا لەگەڵمانە بووە دووبارە بەخێر هاتیتەوە کۆمار گیان زۆر باشە مایکەکانتان بیەن بە هاوڕێکانی دواوە. من ناوم ئەحمەد نەژادە لە پۆلی شەشی بە لە قوتابخانەی هەرەوەزەوە هاتووم. خۆشحاڵین ئەحمەد گیان بەخێر بێیت. سڵاو من ناوم فەرناز کارزان لە پۆلی شەشی باوە هاتووم شەرم شەرم لە ئەو کەساناکەم کە نایانناسم. دەست خۆش فەریناز گیان. سڵاو من ناوم ئەرین ئاکۆیە لە مەکتەبی هەرەوەزی بنەڕەتی هاتووم تەمەنم یانزە ساڵە. تەمەن درێژ بی. سڵاو من ناوم لانی پشدەرە لە پۆل لە پۆلی شەشەمم من لە گۆرانی شەرمەکەم. شەرمەکەی زۆر باشە لانی گیان فەرموو دانیشەرەوە هەمووتان بەخێر بێن دووبارە ئێستاش کاتی ئەوەیە کە گفتوگۆ بکەین پێکەوە بۆی کە باسی شەرم بکەین جا پێم بڵێن لە لای ئێوە شەرم چییە یاخود ئەگەر یەکێکتان کە پێناسەی شەرمم بۆ بکات چۆن بۆمەکات کەس هەیە بتوانێت پێناسەیەکی شەرمم بۆ بکات؟ مایکەکە بیەم بە ئەرین. بۆ نمونە لە شتێکا لە ڕوو نایە ئەو شتە بکەیت. هەر بژیت. کەواتە شەرم ئەبێت بە بەربەستێک کە نەتوانین داوای مافی خۆمان کەین. باشە با من پێتان بڵێم سەرەتا خراپی شەرم چییە؟ ئەگەر بێت و ڕێژەکەی زۆر زۆر بێت چونکە هەمومان شەرمێکمان تایە کە وامان لێکا هێمن بین لەسەر خۆ بین تۆزێک بێدەنگ بین بەڵام ئەبێ بتوانین کە زاڵ بین بەسەر ئەو شەرمە چونکە ئەگەر بێت و شەرمەکە کۆنتترۆڵمان بکات ئەو کاتە ئێمە ئەزانن چیمان لێیە ناتوانین داوای مافی خۆمان کەین بۆ نمونە ئەگەر تۆ ئەرین تینوت بێ کە مافی خۆتە لە ئێستایا بڵێی تینومە ئەو کاتە شەرمەکەی ڕووت نایە کە بڵێی تینومە بۆ خۆت دانیشیت باشە کەواتە ئەگەر بێت و ئێمە زۆر شەرمن بین وامان لێکا کە نەتوانین داوای مافی خۆمان کەین کە ئەمە ئاسانترین داواکاریە لە مناڵە کە بیکەن لە گەورەکان یاخود وامان لێکا کە هاوڕێ دروست نەکەین گۆشەگیر بین و لەگەڵ ئەوەشا وامان لێکات کە. دڵەڕاوکێمان زیاکات، لەوانەیە دڵمان خێرا لێبات، ئارەق بکەینەوە، ئەمە ڕێژەیەکی زۆر لە شەرمنی ئەگەر بێت و لە ئێمەیا هەبێ. دڵنیام کە ئێوە ئەو شەرمنیە زۆرەتان نییە کە بگاتە ئەو ڕادەیە، چونکە ئەگەر بگاتە ئەو ڕادەیە پێویستە کە بڕۆین بۆ لای پزیشکێکی پسپۆڕ و پێمان بڵێ کە چی بکەین. ئێمە ئەمڕۆ باسی سەرەتای شەرمەکەین وەک ژالیا بۆی باس کردین کە شەرمی هەیە لە گۆرانی وتن مایکەکە وەرگرە ژالیا خۆم باسکە بۆچی شەرمە هەیە لە گۆرانی وەڵایی کاتێک ئەچمە مەکتەب گۆرانی ئەڵێم کەسەی تەلەفەکانەکەم یەکسەر شەرمم بۆ دروستە بێتە لەو کاتەوە پێکەنینیشم بۆ زۆرە بێ. پێکەنینت بۆ زۆرە بێت باشە هەستەکەی ئەگەر گۆرانی بڵیت گاڵتەت پێکەن یان پێت پێکەنن؟ نەوەڵا ئەو هەستانەم هیچ نیە بەڵام نازانم شەرمێک هەیە یان قەلەقیەک هەیە لە دڵەکەمەوە ئیتر وام لێکا غەڵەت بکەم. بەس من شالی هەست دەکەم دەنگیشت زۆر خۆشە گۆرانی دوتوە قەت؟ ئەرێوەڵا. زۆر باشە منیش لە بەرنمەکانما گۆرانی ئەڵێم جاکە گۆرانی شەڵم دڵم زۆر خۆشە بێت. دواتر باسێکی چارەسەری شەکەین ئێستا سەرەتا باسی شەرمەکانی خۆتانم بۆ بکەن باشە تۆ تەنها شەرمەیە لە گۆرانی وتن بەڵێ زۆر چاکە ئەی تۆ ئەرین بۆمان باسکە کە تۆ شەرمەکەی لە چی من شەرم لە نمایشکردنی شتێک شەرم لە نمایشکردنی شتێکەکەم یان کچ نمایشکردن مەبەست چییە؟ لە نمایشکردنی گۆرانیەکە لە نمایشکردنی چالاکیەکانی قوتابخانە یاریزانی کاراتیشم یاریزانیشی خۆت؟ ئەی باشە کە یاریزانیت شەرمەکەی لەوەی کە ئێستا یاریزانی؟ شەرم ناکەم لەوە بەس نمایشکردنی شتەکانە. ئا واتە ئەگەر بێت و ئێوە بڕۆنە دەرەوە پێویست کە کە ئەو یاریەتان پیشانی خەڵک بەن و نمایشی کەن ئەو کاتە ئەگەر تۆ هەڵبژێرن تۆ ناڕۆیت شەرمەکەی؟ ئەیکەم بەس یەک تۆز شەرمم تیا لە. ئا یەک تۆز؟ بەڵێ. باشە چیت لێکا کە ئەو هەستە و بۆیە چۆنە بیت؟ یەک تۆز ئاشڵەژێم. ئەشڵەژێیت دڵەڕاوکێت زیاکە جا لەوانەیە جوڵەکانی لێ تێکچێت وایە؟ زۆر باشە ئەی پێم بڵێ تۆ هاوڕێ کچت نییە ئیستا ژالیا لە تەنیشتۆیە ئەڵێی شەرمەکەی لە ژالیا کەیسە لە تەنیشتە زۆر نا چونکە هاوڕێن بەرکەوتنتانە بۆ پێشت لە قوتابخانە زۆر باش کۆمار مایکەکە وەربگرە لە ئەحمەد. کۆمار گیان تۆ پێم بڵێ وتت کە شەرمەکەم لە چی؟ سڵاوکردن یا بەخێراتنی میوانکردن. سڵاوکردن باشە ئەگەر بێت و بچی بۆ قوتابخانە کە ئەچیتە ژوورەوە سڵاویان لێکەی یان بە بێدەنی دانیشی؟ هەنێ جارێکەم و هەنێ جار نیکەم. زۆر باشە کەواتە هەوڵی شەید هەر بژیت ئەی پێم بڵێ کە میوانیەت بەخێراتنیان ئەکەی سڵاویان لێکەی؟ بەڵێ قەلەقیم بۆ دروستە بێ لەگەڵ دڵەڕاوکێ. ئا واتە هەوڵی شەی ئەی باشە هەبووە کە دایکت لێت تووڕە بێ یاخود باوکت یان خێزانەکەت بڵێن ئەوە کۆمار تۆ بۆ نای بەخێراتنی میوانەکان کەی بۆ سڵاویان لێ ناکەی زۆرت لێ بکەن؟ ئەو کاتە ئەتوانم دڵەڕاوکێکم نامێنێت. نامێنێت ئەگەر زۆرت لێ بکەن؟ بەڵێ. باش زۆر چاکە یەینە لای لیڤا لیڤا تۆ شەرمت هەیە؟ بەڵێ. بەڵێ جا یەکێک لە سیفاتەکانی شەرمنی ئەوەیە کە بە دەنگی نزم قساکەیت لیڤا تۆ ئیستا دەنگت نزمە کاتە ئیستا شەرمەکەی؟ بەڵێ. شەرم لە چیەکەی بۆ نمونە ئێستا؟ بۆ نمونە ئێستا کەسێ نەناسم شەرمی لێ ئەکەم. ئا کەسێک نەناسی شەرمی لێکەی کەسە تازەکان هەر بژی. ئەی پێم بڵێ چەند هاوڕێ دێ؟ هەمە. هاوڕێت زۆرە؟ بەڵێ. زۆر باشە. تۆ لە پۆلی شەش بووی وایە؟ بەڵێ. ئەی ئەو کاتەی کە لە پۆلی یەک بووی تا پۆلی سێش چەند هاوڕێت هەبوو؟ هەر هاوڕێکانی پۆلەکەم. کەم بوون یان زۆر بوون؟ باش بووین زۆر بووین. ئەمساڵ زیاتر بووە وانیە؟ بەڵێ. کەواتە ساڵ بە ساڵ هاوڕێی زیاترت پەیا کردووە زۆر باشە کە وردە وردە یەیتە دەرەوە لەوەی کە زۆر شەرم بکەی. ئینجا ئاساییە لە برۆی کە من و تۆ لەوانەیە بەرکەوتنمان یەکەم جار بێ کە لەگەڵ یەکا بێ بۆیە ئەو هەستی شەرمی کە ئاوا بە بێدەنگی و شەرمەکەی زۆر زۆر ئاساییە. هەستی شەرم مناڵەکان زۆر زۆر ئاساییە کە هەمان بێت ئینجا با پێتان بڵێم لیڤە هاوڕێکانی ترمان منیش بە مناڵی ئەزانن شەرمم لە چیە کرد شەرممە کرد لەوەی کە بچم بۆ میوانی خواردن بخۆم نازام هەر حەزمە کرد لە ماڵی خۆمان خواردن بخۆم ئەگەر لە ماڵان بوومایە خواردنیان بۆ دابنامایە زۆر زۆریشم برسی وایە نەمە خوارد جا جارێکیشیان وام لێ هاوچون بۆ ماڵان دایکم وان نانیان خوارد بەس من نەمخوارد ئیتر شەوەکەی خەریک بوو ببورێمەوە لە برسا ئەوەنەم برسی بوو نانم نەخواردبوو ئیتر دواتر دایکم هاوکاری کردم کەوتی پێویست بە شەرم ناکات و ئامۆژگاری کردم بەڵام ئێستا ڕاهاتووم ئەگەر بچم بۆ میوانی خۆم لە پێش ئاڵێم برسیمە کەواتە سەرەتا شەرمنیەکەم وای لێ کردبووم کە مافی خۆم داوا نەکەم بەڵام دواتر زاڵ بووم بەسەریا و وام لێ هاو کە خۆم بێمە جواب بۆ مافەکانی خۆم زۆر باشە مایکەکە بیە بە هاوڕێکەی ترمان ئەحمەد. من شەرم لە بەخێرهاتنی میوانی نەناسراوەکەم. زۆر باشە ئەی پێم بڵێ ئەو کاتەی کە میوانێک یەت هاوڕێی خێزانەکەت بن یان هاوڕێ خوشک و براکانت بن تۆ نەیان ناسی ئەچیتە ژوورەکەی خۆت و دەرگاکە داخەی؟ نەوەڵا. ئەی چی ئەکەی؟ هەر دەرگاکە داناخەم بەس هەر لە ژوورەکەی خۆما ئەبم. واتە هەر ناچی بۆ بەخێرهاتن؟ بەڵێ. زۆر باشە ئەی ئەحمەد هەوڵت داوە کە زاڵبی بەسەر ئەو شەرمەتە؟ بەڵێ. باشە هەوڵەکانت چۆن بووە توانی بۆم باسکەی؟ چەند جارێ چووم بەخێراتنم کردوون. زۆر باشە ئەی پێم بڵێ ئەگەر بێت و شێوەیەک دابنەی بۆ شەرمنی چ شێوەیەکی بۆ دانەی؟ یان پرسیارەکەم با تۆزێ ئاسانتر کەم ئەگەر بێت و شەرمنی ناو بنێی ناویەنەی چی ناویەنەی بێدەنگی ناویەنەی ئارام ناویەنەی هاوڕێ ناویەنەی چی ناویەنەم دوژمن ناوێنەی دوژمن بەڵێ دەست خۆش زۆر جوان بوو هەر بژیت ئەحمد گیان دانیشەم من شەرمەکەم لەو کەسانی کە نایان ناسم. تۆش بە هەمان شێوە ئەو هاوڕێیانەت کە نوێن یان میوانی نوێ بن تازە بن شەرمیان لێکەی باشە ئەحمد وتی من ناوی شەرمنی ئەنێم دوژمن تۆ چ ڕابۆچوونێکە هەیە دوژمنە شەرمنی؟ وەڵا هەنە جار دوژمنە هەنە جاریش بێدەنگیە. ئەگەر بێت و زۆر زۆر بێ وەکو ئەحمد وتی ئەبێ بە دوژمنمان چونکە ناتوانین قسە بکەین بەڵام ئەگەر بێت و کەمی کەینەوە زاڵ بین بەسەریا ئەو کاتە ئەبێ بە بێدەنگیەکی کاتی ڕاستە بەڵێ هەر بژیت مایکەکە بیەم بە دواوە با بڕۆینە لای ئەرین. وەڵا من شەرم زۆر لە شتگێڕانەکەم بۆ میوانێک کە پێشتر نەبینن میوانەکە تازە هاتمە ماڵمان باشە ئەرین قەت ناتوە کە شتێ بگێڕی بۆ ئەو میوانێن ئەو میوانانەی کە شەرمیان لێکەیت و دواتر شتەکەت خست بێ وڵی کەتنێکی بچکۆلەت کردبێ کەتنی بچوک بۆ ئاوگێڕان بە دوسێ جار کردم بە ئەی دوای نەبوو بە پێکەنین و گاڵتە و ئیتر شەرمەکەت نەمابێ بەرە وەڵا خۆشم لەو کاتەی خۆم پێکەنین بە خۆمە هات زۆر باشە چونکە هەنێ جار شەرمەکەین بەڵام دواتر ڕووداوێک ڕۆیا کەوامان لێ کات ئیتر پێ بکەنین و شەرمەکەمان نەمێنێ بەڵێ زۆر باشە ئەرین ئەی ئەرین پێم بڵێ ئێستش ئەو شەرمەند ماوە وەڵڵاهی زۆر نا وەکو جاران. جاران زۆر هەت بوو؟ بەڵێ. بەڵام ئێستا؟ بەهۆی هاندانی خێزانەکەم زۆر نەماوە. زۆر نەتماوە هەر بژیت. باشە هەر بۆ میوان وایدیان بۆ هاوڕێکانیش ئەگەر تازە بن بتەوێت خواردنێکیان لەگەڵا بەش بکەی بە هەمان شێوە شەرم وەڵای بەس بۆ میوان وا. بەس بۆ میوان وای؟ بەڵێ. واتە لە کاتی قەرەباڵغیا وای؟ بەڵێ. زۆر باشە دەست خۆش دواتر چارەسەرت پێڵم ئەرین گیان بەڵێ. مایکەکە بیە بە لانی لانی گیان تۆ پێت وتین کە شەرم لە گۆرانی کردنەکەم. لە گۆرانی وتن باشە لانی لەگەڵ ژالیایە ئێوە لێک پۆلن؟ نەوەڵا. پۆلەکانتان جیان باش ئەی پێکەوە هاوڕێن؟ بەڵێ. ئەی قەت بەیەکەوە گۆرانیتان وتووە؟ بەڵێ. کاتە پێکەوە گۆرانی ئەڵێن بەڵام هەردووکیشتان شەرمەکەن لە گۆرانی وتن ئەی پێم بڵێ لانی دەنگی کامتان خۆشترە؟ وەڵا نازانم. ئەی بەشداریت کردووە لە هیچ چالاکیەکی قوتابخانە کە پێویست کا گۆرانی بڵێن؟ وەڵا بەشداریم لە شانۆکردن کردووە لەگەڵ گۆرانی وتنا. هەر بژیت کەواتە گۆرانیشی وتووە بەڵام شەرمت کردووە ئەمساڵ بەشداریت کرد یان کەی؟ لە پۆلی سێوە بەشداریم کردووە. هەر بژیت لە پۆلی سێ واتە سێ ساڵە تۆ بەشداریەکەی ئەی تا ئێستە ژەرە و شەرمت هەیە؟ ئەروەڵا. واتە لانی جیاوازتر لە هەمووتان سێ ساڵە هەوڵەیات کە زاڵ بێ بەسەر شەرمەکە بەڵام هەر ماوێتی زۆر زۆر ئاساییە دەست خۆش لانی گیان ئەتوانی دابنیشی ئێستا کاتی ئەوەیە کە چی بکەین کە چارەسەرێ بۆ ئەم شەرمانەی ئێوە بدۆزینەوە هەروەکو پێم وتن و بۆم باس کردبوون زۆر زۆر ئاسایە کە شەرمێکی کەمتان هەبێت چونکە ئێمەش هەمان بووە و بەڵام دواتر هەوڵمان نا و زاڵ بووین بەسەریا بۆیە ئەمڕۆ کۆمەڵێ شتان پێڵێم کە ئەتوانن ئێوەش تاقی بکەنەوە بۆ ئەوەی کە ئەو شەرمەی هەتانە نەتانمێنێت. ئینجا با لە ژالیاوە دەست پێکەین لەگەڵ لانیش چونکە هەردووکتان بە هەمان شێوە یەک شەرمتان هەیە شەرم لە گۆرانی وتن گۆرانی وتن هەستێکی زۆر زۆر خۆشمانەیاتێ باشە دڵ خۆشمانەکە چالاکیەکی زۆر زۆر سوود بەخشیشە و تەمرینێک یاخود ڕاهێنانێکی یەجگار بەهێزیشە بۆ قوڕگمان چونکە ئەگەر بێت و ئێمە دەنگ بەرز کەینەوە گۆرانی بڵێین وامان لێکا کە زیاتر بەسەر شەرمەکەیا زاڵ بین چونکە خۆی شەرم وامان لێکات کە دەنگمان نزم بێت بە هێواشی قسە بکەین ئەگەر بێت و شەرمەکەشمان زۆر زۆر بێت لە کۆنتترۆڵی خۆمانە نەمێنێ ئەوە هەر بێدەنەبین هیچیش ناڵین قسەش ناکەین بۆیە گۆرانی وتن وەکو ڕاهێنانێکە کە ئێوە ئەتوانن بیکەن. بەڵام لانی وتی ماوەی سێ ساڵە کە من گۆرانی ئەڵێم ئێستەش هەر شەرمەکەم لانی با شتێکت پێ بڵێم تۆ ئەتوانی لە ماڵەوە ڕاهێنان بکەی باشە بڕۆیتە بەردەم ئاوێنە سێرێکی خۆت کەی هەناسێکی قۆڵ هەڵمژی گۆرانی بڵێی ڕاهێنان کەی و لەگەڵەوەشە لەگەڵ ماڵەوەتان ئەوانیش گۆرانیەکە بتوانن ئەگەر یەک تۆز لەبەر کەن دایک و باوکت ڕاهێنان بکەن لەگەڵ تا هانت بن دەست خۆشیت لێ بکەن باشە و خۆش بۆ خۆت ئەتوانی دەستخۆشی لە خۆت کەی بڵێ ئافرم لانی تۆ ئەم جارە توانیت جارێکی کەش بەهێزترە بی وردە وردە وات لێیە کە گۆرانی وتن زۆر ئاسانە بێ بۆ تۆ بۆ نمونە وەکو من ئێستا من لە بەرنمەکانما جاری وایە ئەڵێن حەزەکەین گۆرانیمان بۆ بڵێ شەرم ناکەم بڵم بەخوا ناتوانم یەکسەر ئەڵێم باش گۆرانێکی خۆشتان بۆ ئەڵێم ئەگەر بێت و جاری وایە نەخۆشیش کەوتم دەنگم زۆر خۆشیش نییە کەچی هەرەیڵێم کەواتە ئەبێ باوەڕ بەخۆبوونتان هەبێ باشە جا هەردووکیشتان ئەتوانن پێکەوە ڕاهێنان کەن باش زۆر چاکە بە هیوام کە بتوان کاری لەسەر کەن بۆ ئەوەی کە جارێکی تر بانگم کردم بۆ بەرنامە لەو دوانەتانەوە دەست پێکەم کە گۆرانێکی خۆشم بۆ بڵێن باش هەر بژیت یینە لای ئەرین ئەرین وتی شەرمەکەم لەوەی کە نمایش بکەم و خۆشی یاریزانی کاراتی بوو وابوو و تۆزێکی شەرمی هەبوو لە کچ ئاساییە ئەگەر ئێمە شەرممان هەبێت لە ناسینی هاوڕێی تازە بەڵام ئەبێت هەوڵ بین ئەگەر بێت و ئەم ئامۆژگاریەم بۆ دایک و باوکانە ئەگەر بێت و مناڵەکەمان زۆر زۆر شەرمن بێت پێویستە کە ئێمە سەرەتا یەک هاوڕێی پێ بناسین واتە یەکسەر نەیخەینە کەش و هەوایەکی زۆر زۆر قەرەباڵغەوە ئەمە بۆ مناڵێکی تەمەن بچووک واتە خوار شەش ساڵ دواتر وردە وردە گروپەکانی بۆ زیا بکەین و ئەشتوانین لە خێزانەکانی خۆمانە واتە پورزای بێ ئامۆزای بێ هاوڕێکانی بۆ دروست کەین بۆ ئەوەی کە ئاسانتر بتوانێت تێکەڵیان بێت و گرنگترین شت بۆ دایک و باوکان ئەوەیە کە ئەگەر بێت وەکو ئەرین شەرمیان هەبێت لە ناسینی هاوڕێی تازە یاخود کەسی تازە و بەرکەوتنی تازە پێویستە کە پێشەوەی بڕۆینە هەر ماڵانێک یاخود هەر ئاهەنگێک پێش ئەوە ئاگاداریان بکەینەوە بەو ڕێگایەی کە پێیان ئەڵێین بە مناڵەکەمان بۆ نمونە ئەرین ئەگەر بکەین بە نمونە ئەڵێین ئەرین گیان. ئێستا من و تۆ پێکەوە ئەڕۆین بۆ ئاهەنگێک لەوێ ڕۆژی لەدایکبوونی هاوڕێیەکتە نزیکی هەش کەسی لێیە پێکەوە کاتی خۆش بەڕێکەین ڕەنگە گۆرانی بڵینەوە ڕەنگە زوو هەستین من هەموو شتەکان واتە بۆ تۆ ڕوونەکەمەوە تۆ بەرچاوڕوونیەکت دەبێت و باوەڕت بە خۆتە بێت و ئەتوانیت کە ئەو شەرم و ترسەی هەتا وردە وردە تۆش کۆنتترۆڵیکەی باشە واتە ئەتوانی ئەمەش لەگەڵ دایک و باوکتا گفتوگۆی لەسەر کەیت و بۆی کە ئەوانیش هاوکاریت بکەن. نمایشکردنیش کە شەرمە هەبوو لەوەی کە ئەگەر بێت و تۆ یاریزانیت بچیتە سەر stage ێک تۆزێک دڵە ڕاوکێت بۆ دروستە بێت و شەرمەکەی ئاساییە. بۆ نموونە من ئەمڕۆ کە بەرنامەم هەیە تۆزێک دڵەڕاوکێم هەبوو لەوەی کە بە باشی قسە بکەم بە باشی لەگەڵ ئێوەیا بدوێم باشە شتەکانتان بۆ ڕوون بکەمەوە واتە ئەم دڵەڕاوکێکەمە زۆر زۆر ئاساییە بەڵام ئەگەر بێت وام لێ بکات کە من تەلەفۆن کەم بۆ دەرهێنەری بەرنامەکە بڵم ناتوانم بێم بۆ بەرنامە واتە ئەو کاتە شەرمەکەم و ترسەکەم چیە؟ نائاساییە. بۆی ئەمەی تۆ کە ئێستا هەتە بۆ نمایش کردن کە تۆزێک شەرمەکەیت و دڵەڕاوکێت هەیە زۆر زۆرە ئاساییە. باشە؟ وردە وردە ئەگەر بێت و ڕاهێنانی زیاتر کەی و نمایشی زیاتر کەی دڵنیام کە لە داهاتووشا ئەتوانی بەسەر ئەو تۆزە دڵەڕاوکێیەشا زاڵ بیت زاڵ بیت و وە ئەبی بە یاریزانێکی زۆر زۆر بەتوانا و بەهێزیش. با بێینە سەر لیڤا کە باسی ئەوەی بۆ کردین لەگەڵ بەرکەوتنی تازەیە واتە هاوڕێی تازە کێشەی هەیە وابوو لیڤا دووبارە ئەبێ ڕووبکەمەوە کامێرا و بە دایک و باوکان بڵێم کە پێویستە دایک و باوکان هاوکاری مناڵەکان بن و لەگەڵیشیا لێرەوە داوا لە مامۆستاکانیشەکەم کە ئەوانیش بە هەمان شێوە هاوکاری مناڵەکان بن بۆ ئەوەی کە ئەو تۆزە ترسەی هەیانە یاخود ئەو تۆزە شەرمەی هەیانە بتوانن کە کۆنتترۆڵی کەن و زاڵ بن بەسەریا ئینجا لیڤا گیان ئێمە باسی ئەومان کرد کە زۆر ئاساییە تۆزێک شەرم کەیت ئەبێ هەوڵ بیت ئەبێت بەقوت بیت پێویستە ئەگەر هاوڕێیەکی تازە بناسیت خۆت بڕۆی بۆ لای لەوانەیە لە ناخی خۆتا بڵێی بەخوا ئەگەر بڕۆم بۆ لای گاڵتەم پێکات یان پێم پێکەنێ چەند بیرکردنەوەیەکە هەبێ باشە بەڵام ئەگەر بێت و تۆ هەنگاوێک بنێی بڕۆی بۆ لای هاوڕێ تازەکەت کە تۆزێک شەرمیەکەی شەرمەکەی لێی پێی بڵێ سڵاو ئەویش زۆر بە پێکەنینەوە بڵێ سڵاو لێبێ چۆنی منیش زۆر حەزمە کرد ببم بە هاوڕێی تۆ جا ئەو کاتە ئەڵێی باش بۆ من بۆچی شەرم مەکرد خۆ ئەو هیچ شەرمی نەبوو واتە ئەگەر بێت و هەوڵ بەی وردە وردە ئەتوانی کە بەسەر ئەو تۆزە شەرمەی کە هەشتا سەر بکەوی باشە زۆر چاکە کاتە مناڵەکان بە شێوەیەکی گشتی ئەگەر بێت و شەرمتان هەبێت لە هەر شتێک لەوانەیە لە ناخی خۆمان وەکو ئێستا باسم کرد دڵەڕاوکێیەکمان بۆ دروست بێ بەڵام ئەبێ چی بکەن ئەبێ ئەبێ زاڵ بن ئەبێ هەنگاو بنێن واتە بڕۆنە پێشەوە قسە بکەن باشە بۆ ئەوەی کە بتوانن بەرکەوتنی تازەتان هەبێت لەگەڵ هاوڕێ تازەکانتانە هینە سەر کۆمار کە باسی سڵاوکردنی کرد لە میوانەکانیان شەرمەکات بە هەمان شێوە وەکو ئەمان شەرمەکەی تۆ ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لەگەڵ کەسی تازەیا کێشەت هەیە و تۆزێک شەرمت هەیە بەڵام کۆمار بە خۆشحاڵیەوە تۆ وتی کە هەوڵم ماوە ڕۆشتوم بۆ لایەن سڵاوم کردووە دووسێ جار و دایک و باوکی شت زۆریان لێ کردووی وابوو باش من لێرەوە بە دایک و باوکان ئەڵێم کە پێویستە زۆر لە مناڵەکانمان نەکەین چونکە ئەمە کارێکی هەڵەیە ئەگەر بێت و مناڵەکەمان شەرمن بێ ئێمە پێی بڵێین بەڕاستی تۆ زۆر شەرمنی دەبڕۆ سڵاوێکیان لێ بکە نابێ وابی بە زۆر پاڵی بنین ئەمەیان تۆزێک هەڵەیە لەبەرەوەی کە دڵاڕاوکێمان زیاترەکات وامان لێکات باوەڕبەخۆبوونمان نەبێت و نەتوانین جارێکی کەش ڕەنگە هەر نەچینەوە ئەو ژوورە بۆیە پێویستە کە بە دایک و باوکان وابکەن لەگەڵ مناڵەکانیان کە پێیان بڵێن ئاساییە ئەگەر تۆزێک شەرم کەی هەوڵ بە ئەگەر ناشتوانی قەی ناکە مەچواتە زۆریان لێ نەکەن باشە بەم ڕێگەیە ئەتوانن کە وردە وردە وەکو شەرمەکانی تر بەسەر یا زاڵ بن. زۆر باشە ئەڕۆینە لای ئەحمەد و فەریناز بۆیە ناوەکانتان پێکەوە خوێنمەوە چونکە وەکو شەرمی هاوڕێکانی ترمان کە ئیستە باسمان کرد بە باشی گوێتان گرتبوو ئەحمەد و فەریناز ئێوەش زۆر باشە کەواتە بۆم باس کردن کە ئەگەر بێت و بەرکەوتنمان هەبێت لەگەڵ هاوڕێی تازەمان یان میوانی تازە کە سەردانی خێزانەکە و ئێمە ئەکات چی بکەین ئێوەش ئەحمد کێشەی هەبوو یاخود شەرمی هەبوو لە میوان باشە و فەریناسیش لە هاوڕێی تازە هەنگاوەکانمان باس کرد لەگەڵمانە دووبارەی کەنەوە پێکەوە بۆی کە بتوانن بەسەر شەرمەکانتان زاڵ بن. ئەڕۆینە لای کۆتا هاوڕێمان کە باسی شەرمەکەی کەین ئەرینە چونکە لانی گۆرانەکە بوو سەرەتا باسمان کرد ئەرین لە شتگێڕانە شەرمەکەیت باشە و پێشی وتین کە پێشتر وابووی ئێستا باشتر بوویت باشە ئەرین مایکەکەت لایە ئێستە کە تۆ باسی ئەم شەرمەتەکەی بە خۆشحاڵی و دڵخۆشی و پێکەنینەوە بۆمان باسەکەی واتە ئەو شەرمەت بە هیچ شێوەیەک نەماوە ئێستا؟ بەڵێ. یاخود هەر تۆزێک شەرمت هەیە؟ وەڵی تۆزێک مەتیامانە. تۆزێکت هەر بەڵێ. شەرمەکە لە لا ماوە بەڵام ئەوەیە کە باشتری لە چاو پێشووتر. بەڵێ. باشە ئەری ئەتوانیت وەکو هەموو هاوڕێکانی ترمان دابنیشە ئیسە بۆت باسەکەم کە کلیلی شەرم ئەوەیە هەنگاو بنێیت. چۆن ئێمە باسی ئەوەمان کرد کە پێویستە هەنگاو بنێین بۆی کە هاوڕێی تازە بناسین، هەنگاو بنێین کە بڕۆین سڵاو بکەین لە میوانەکانمان، هەنگاو بنێین کە گۆرانی بڵێین و ڕاهێنان کەین، تۆش بە هەمان شێوە پێویستە کە هەنگاو بنێیت بۆ ئەوەی کە بتوانی بە باشتر شت بگێڕی، بەخێراتنی میوانەکانت بکەی، باشە؟ ئەو شەرمەش و ئەو دڵەڕاوکێی کە هەشتە وردە وردە زاڵ ئەبیت بەسەریا و نامێنێت و زۆر زۆریش ئاسایە ئەگەر بێت و ئێوە ئەو دڵە ڕاوکێ و شەرمەتان هەبێت چونکە تەمەنی ئێوە هی ئەوەیە کە هەتان بێت بەڵام گرنگە و پێویستە کە لێرەیە بزانن و ڕای بگرن ئەو شەرمەتان و هیچ شەرمیش نەکەن لە دایک و باوکتان پێیان بڵێن ئەگەر بێت و شەرمتان هەبێت یاخود ئێمە هەر لە بەرنامەی گفتوگۆ لەگەڵ ئێوە باسی ترسمان کرد ترستان هەبێت هەچ کێشەیەکتان هەبێت پێویستە کە بە دایک و باوک باوکان بڵێن بۆی کە بتوانن قسەی لەسەرکەن و چارەسەرێک پێکەوە بدۆزنەوە باشە زۆر چاکە. من لێرەوە دووبارە بە دایک و باوکان ئەڵێم کە گرنگترین شت ڕاهێنانە بۆ مناڵەکان کە ڕێگەیەکی زۆر زۆر ئاسانە و زۆر زۆر پێویستە بۆ نمونە ئەو مناڵانەی کە شەرمەکەن لە سڵاوکردن ئەگەر تەمەنیان بچووکتریش بێ لەم هاوڕێیانەمان کە ئیستە لەگەڵمانان ئەتوانن وەکو یاریەک پێیان بڵێن وەرە با پێکەوە یاری سڵاوکردن بکەین ئەویش ئەڵێ چۆنایی ئەڵێی ئەزانی پێویستە کە بە دەنگێکی بەرز پێیان بڵێین سڵاوتان لێبێ چۆنن جا ئەویش ئەیکا بە یاری یەتە ژوورەوە پێمان ئەڵێ سڵاوتان لێبێ چۆنن بەم شێوەیە وا لە مناڵەکانمانەکەین کە ڕابێن لەوەی ئەگەر بێت و میوانمان هەبێت وەکو یاری بێت بە خێرهاتنیان بکات و سڵاویان لێ بکات و پێویستە لەسەر مامۆستایان کە بە سەرنجەوە بە وردیەوە تەماشای قوتابیەکان بکەن ڕەنگە منداڵێک شەرمی هەبێت لەوەی کە قسە بکات بۆیە ئەو منداڵە تەمەڵ نییە تەنها شەرمێکی بچووکی هەیە پێویستە کە ئێمە هاوکاری بکەین بۆ ئەوەی کە زیاتر هەوڵبات و بەرەو پێش بچێت و هەروەها گرنگترین شت سەبرگرتنە لەبەرەوەی کە مناڵان پێویستیان بە کاتە پێویستیان بە ئارامیە بۆیە پێویستە کە ئێمە بە ئارامیەوە کاتیان بینێ و لەگەڵیانە بین و بۆ ئەوەی کە چارەسەری هەموو کێشەکانیان بکەین وەکو ئەم کێشەی کە ئەمڕۆ ئێمە باسمان کرد ئەویش شەرمنیە. و هەروەها دایک و باوکانی خۆشەویست هەروەکو باسم کرد ئەگەر بێت و مناڵەکەتان نەیتوانی کە قسە بکات یان لە پڕێکا بێدەنگ بوو یاخود سوور بۆ ئارەقێکی زۆری کردەوە یاخود ئەگەر بێت و سێری چاوەکانتی نەکرد لە کاتی قسەکردنا یان کە میوانێک هات هاتە پشتی تۆ و خۆی شاردەوە ئەمە شەرمنێکی زۆر زۆری هەیە پێویستە کە چارەسەری بکەی بۆ ئەوەی کە لە داهاتووە کەسێکی بەهێز بێت و مناڵێکی بەهێز بێت بتوانێت کە داوای مافی خۆی بکات قسە بکات و لە کۆمەڵگا جێی بێتەوە و هاوڕێ دروست بکات. ئازیزانی من لە کۆتاییا پێتان ئەڵێم کە شەرمنی ئاساییە بەڵام پێویستە کە زاڵ بین بەسەریە و جوانترین نمونەشتان پێ بڵێم. ئەلبەرت ئەنیشتاین ئەو زانایەی کە لە تەمەنی مناڵیە سێ چوار ساڵیە هیچ قسەی نەکردووە لە شەرما باشە مامۆساکان پێیان وتووە هەی لەوە ئەمە مناڵێکی زۆر زۆر تەممەڵە بەڵام دواتر بوو بە کەسایەتییەکی گەورە و زانایەکی مێژوویی کە فێری کردین وزە چییە، گەردوون چییە و کات چییە. بۆیە هەندێک جار وەکو ئەلبەرت ئەنیشتاین بێدەنگی ئەبێت بە هێزێک بۆ ئێمە کە ئەو توانایی لە ناخمانایە دەری بخەین و بتوانین کە گەورەترین کەسایەتی خۆمان دروستکەین بۆیە ئێوەش ئەگەر بێت و هاوڕێکتان بینی تۆزێک شەرمنە هەوڵبەن لەگەڵیا و هیچ شتێکتان ماوە کە بۆم باسکەن یاخود من باسم نەکردبێ زۆر باشە سووتان بینی ئێستا شەرم ناکەن ئەتوان جاریک کە بێن بۆ بەرنامە شەرم لە کامێرەش ناکەن زۆر باشە دڵ خۆشم پێتان بە هیوام کە سوودمان گەیاندبێت کاتی چییە؟ کاتی ئەوەیە کە دیارەکانمان بێنم و پێشکەشتان کەم زۆر سپاس بۆ ئایکیو بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم و هەروەها زۆر سپاس بۆ Cedars International School بۆ دابینکردنی ئەم قوتابخانە جوانە بۆ ئێمە کە بتوانین بەرنامەیەکی باش و پڕسوود بۆ ئێوە تۆمار بکەین. تا بەرنامەیەکی تر من بە خواتان ئەسپێرم ئاگاداری خۆتان بن خواتان لەگەڵ.